سڵاوتان لێبێت دەرونندروستی ئەم جارە باز لە کاریگەری دەرمانە دەروونیەکانەکەین باز لەو هەڵە تێگەیشتناکەین کە بۆ دەرمانە دەروونیەکان هەیە کە دەوترێت تەنها گێژبوون و ئالوودەبوون دروستەکات بینەرمان دەستپێکی چارەسەری ئەو پەشێوێ دەرونەی کە هەمانە سەرەتا لە ڕێگەی دەستنیشانکردنی جۆری ئەو پەشێوێ دەرونیەوە ئەبێت کە لەلایەن پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان و دەرونزانی کلینیکی بە ئەزموونەوە ئەنجام ئەدرێت. چارەسەریەکانی کە ئێستا لەبەردەستایە چارەسەرکردنی دەرمانە کە لەلایەن پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەروونیەکانەوە پێشنیار ئەکرێت. جگە لەمە لەپاڵ دەرمانی پزیشکی دەرونیە، پرۆسە چارەسەریەکانی وەکو کیتامین فەراپی کە بۆ خەمۆکی تونند و بەشێکی زۆری پەشێوێ دەرونیەکان بە ئەنجامەگەێنرێت لەگەڵ تەزووی کارەبا کە ئیسیتیە وهروها TMS کە لەرەلەری موگناتیسیە. جگە لەم شێوازی چارەسەریەی کە هەیە چارەسەری دەرونی لە ڕێگەی دانیشتنی دەرونی هەیە کە لەلایەن چارەسەرکاری دەرونیەوە بە ئەنجام ئەگەێنرێت لە ڕێگەی کۆمەڵێک تەکنیکی چارەسەری کە یارمەتی چارەخواز ئەیات بۆ کەمکردنەوەی ئەو نیشانانەی کە هەیەتی. جۆری سێهەم لە چارەسەریەکە کە زۆر پاڵپشتی لێ ئەکرێت و بەڵگەی زانستی لەسرە هاوکات لەگەڵ چارەسەرکردنی دەرمانە چارەخواز چارەسەری دانیشتنی دەرونی ژوەر بگرێت. بۆ ڕاستکردنەوەی ئەو هەڵە تێگەیشتنەی کە دەربارەی دەرمانە دەرونیەکان و کاریگەریەکانی هەیە پێویستە لە کەسانی پسپۆڕ بپرسین، نەوەکو لە خۆمانەوە بڕیاری دەسەر بین. بۆ قسەکردن ئەچمە لای بەڕێز دکتۆر ماکوان محەممەد کە بەڕێزان پزیشکی پسپۆڕی نەخۆشیە دەرونیەکانن. سپاس بۆ قبوڵکردنی میوانداریەکان. دکتۆر، ئەو گۆڕانکاریانە چییە کە لە جەستەی کەسێکە دروست ئەبێ کاتێک کە گرفت و پەشێوی دەرونی ئەبێت؟ چون زۆربەی خەڵک پێی وایە کێشە ئابووریەکانن، کێشە کۆمەڵایەتیەکانن کە خەڵک بێتاقەتی و خەمۆکی و وەسواسی بۆ دروست دەبێت. ئەمەش دیسان هەڵە تێگەیشتێکی ترە. بە زمانێکی سادە بۆ مامون پێیتەوە کەسێک کە پەشێوی دەرونی ئەبێت چ گۆڕانکاریەک لە جەستەیە ئەوە؟ زۆر سپاس بۆ بەڕێستان، زۆر سپاس بۆ میوانداریتان. ڕاستەکەی ئەو گۆڕانکاریەکی میاوانی ئەوانی کە لە لەشی مرۆڤ ڕوو ئەدا ئەگۆڕدرێت لە کەسێک و بۆ کەس لە نەخۆشیەك و بۆ نەخۆشیەکی تر. بەڵام بەگشتی هەموو کەسێک کاتێک ئەم گۆڕانکاریان ڕوو ئەدا تووشی ئەم نەخۆشیانە نابێت. بەڵام ئەو کەسانە تەنها تووشیانە بێەوەی کە زۆربیان لە خێزانە یاخود چەند کەسێکی ئەندامەکانی پەتابەتی پلەیەکیان تووشی ئەم نەخۆشیانە بوونە. کاتە مێژینەی خێزانی زۆر مهمە. بەڵێ بەڵێ بڵێ زۆر زۆر گرنگگە چکە زۆربەی نەخۆشیە دەرونیەکان ڕوودا لەو کەسانی کە لە فاکتەری ماوەیانە باتە لە خێزانی یاخود لە عائلیان ئەو نەخۆشیانە هەن. با بڕین لەسەر ئەو گۆڕانکاریانە کیمیاویانە. ڕاستێکی بە پێی نەخۆشەکە ئەگۆڕدرێ. با یەکەم لە نەخۆشی شیزۆفرینیا واتە نەخۆشی فیسام با دەست پێ بکەین. وایە زۆربیان ئەڵێن کە ئەو نەخۆشیە یعنی بەتەواوەتی لە واقع کەدا ئەبڕێ ئیلەن پێویستە کە دەرمانی بۆ بەکار. بەڵێ بەڵێ. ئەم گۆڕانکاریانە چین؟ ڕاستێکی چەندین مادەمانە یاخود پێوترێ گواستەری دەمارەکان واتە ئیشەوەیە کە گواستنەوەی مادەکە لە نێوانی خانەکانی مشک و دەمارە. گرنگترین مادە هەمانە پێوترێ مادەی دۆپامین. بە پێی توێژینەوەکان دەری کردووە کە ئەم کەسانی کە نەخۆشی شیزۆفرینیان هەیە مادەی دۆپامینیان لەشیان زیادە، زۆر زیاترە لە ئاستی تەبیعیە. هەر لەبەر ئەوەش ئەو دەرمانانی کە بەکارهێنێت بۆ چارەسەری نەخۆشی شیزۆفرینیا چی ئەکەن؟ ڕێژە یاخود ئاستی ئەم مادەیە کەمی ئەکاتەوە و دەش ئەکەوێت لەگەر کاتە نیشانەکانی ئەو نەخۆشیە بنبڕ ئەکرێتەوە. واتە ئەمە ئی سەلمێنەیە کە هۆکاری نیشانەکانی نەخۆشی شیزۆفرینیا هۆکارەکەی زیادبوونی ئەم مادەیە. کەواتە ئەتوانین بڵێن مجموعەیەک دەمارە گوێزەرەوە بۆ زۆرینەی نەخۆشیە دەرونیەکان ئەم ناهاوسەنگی تیا دروست دەبێت؟ بەڵێ بەڵێ بە تایبەتی ئەو نەخۆشیانە دەرونە کە پێویستیان بە دەرمان هەیە بۆ چارەسەرکردنی. ئێستا ئەگەر باسی نەخۆشیەک تر بکەین، نەخۆشی یاخود شلەژانی خەمۆکی لەگەر واسواسی، هەمان ئەزان ئەم دوو نەخۆشیە زۆر باوە لە کۆمەڵگایە.
بە پێی تۆژینەوەکان مادەیە پێ وترێ سیرۆتۆنین. لەم دوو نەخۆشیە تێکچوونی ڕێژەی یاخود کەمبوونی ڕێژەی ئەم مادە هەیە لەو کەسانی کە تووشی ئەم دوو نەخۆشییا بێن. هەر لەبەر ئەوە چارەسەری ئەم دوو نەخۆشیە بە دەرمانی دژە خەمۆکی ئەوەی کە بۆ خەمۆکی و بۆ وەسواسی بەکارێنرێت، ڕێژەی یاخود ئاستی ئەم مادە زیاکە لە لەشی ئەو کەسانە و هەروها لەگەر کاتە نیشانەکانی یان نامێنێ، واتە ئەمە بەڵگێکی تر کەوەی کە ئەم گۆڕانکاریە کیمیاویە هۆکارێکە بۆ توشبوون بە چەندین نەخۆشی دەرونی. ئەمە لە مێشکە کۆمەڵەیەک دەمارە گوێزەرەوە ئاستەکانیان گۆڕانکاری بەسەری و چەند نمونەی کە باست کرد ئەی لە خودی جەستەیە چی دروست سەبەبە تایبەتی ئەوانەی کە نەوبەی پانیکیان هەیە یان دڵە ڕاوکیان هەیە ئەڵێن لێدانی دڵی خێرا و لێرزین و عراقکردنەوە دروست ئەبێ. ئەم گۆڕانکاریە جەستەیە چۆن ڕوو ئەات؟ سەبارەت بە نەخۆشی دڵەڕاوکە یاخود خەمۆکی، مادەیە پێ وترێ نۆر ئەدرینالین یاخود نۆر ئیپنفرین. ئەم مادەیە لەم کەسانی کە نەخۆشی دڵڕاوکەیان هەیە، تایبەتی ئەوی کەوت باست کرد بە ڕێزت نەخۆشی تۆقی یاخود پانێک، ڕێژەی ئەم مادەیە زۆر زیاکە لەشی مرۆڤە. لە مێشک چەندین نەخۆشی ببوورە چەندین نیشانی دەرونی دروستەوە، بەڵام لە لەشە نیشانی جەستەی وەکەوەی کە ماخولان دێت و ئەڕوات بێ ئۆقڕەی ئازاری توش ئەکات. ئەمانە کاتێک ئەم ڕێژەی ئەم مادەیە لە لەشی مرۆڤە زیاکە ئەو نیشانانە دەرەکە. کەواتە ئەم هەموو گۆڕانکاریە جەستەیی ڕوئیا، بەڵام بۆچی هێشتا لە کۆمەڵگەی ئێمە خەڵک پێی وایە ئەمە مەعاشەکەم نەدراوە، بۆیە من گرفتی دەروونیم هەیە، بێتاقەتیم هەیە، مثلاً گرفتی خێزانیم هەیە، بۆچی هێشتا باوەڕیان وایە کە ئەم خەمۆکی وەسواس و دڵەڕاوکێیە هۆکارەکەی جەستەی نیە؟ لە کاتێکا زانستیانە بەڕێزت وەڵامیتەوە گۆڕانکاری لە مێشکە ڕوئیا لە جەستە شاڕوو. بەڵێ، ڕاستەکەی وەڵامدانی ئەو پرسیارە نەختێ ئالۆزە. ڕاستکەی تەنها نەک ئەلێ لەم شارە، بەلکو لە شارەکانی تری هەرێم کوردستان و عێراقدا و لە خەڵکانی لە ئەوروپا و ئەمریکا هەمان باوریان هەیە. ڕەنگە هۆکارەکەی بگەڕێتەوە بۆەوەی کە ئاستی زانیاریان سەبارەت بەم نەخۆشیە کەم بێ بەچاو خەڵکانی پسپۆری تر، یاخود لای خەڵک هەر ئاوە بەناوبانگ وەکە هۆکاری نەخۆشی دەرونی ئەگەڕێتەوە تەنها بۆ کێشەی خێزانی و کێشەی کۆمەڵایەتی. بەڵام بە پێی زانست و بە پێی ئەزموی چارەسەرخوازان و پزیشکان بە پێچەوانێ زۆربەی هۆکارە گرنگترین هۆکار بۆ تۆشبوون بە نەخۆشیە دەرونیەکان گرنگترین فاکتەری کیمیاوی کە هۆکارکی ئەگەڕێتەوە بۆ کێشەی یاخود بۆ تووشبوون لە گرفتێ لە جین و یاخود لە فاکتەری ویراسیە ئەگەڕێتەوە. زۆر باشە. لێرەیەک ئێوە چارەسەرکردنی دەرمان بەکارەهێنن و زۆربەی ئەو کەسانی کە سەردانی پزیشکی دەرونیەکەن لە بینەران بەس لەواکەن دەرمانە دەرونیەکان بەس گێژ ئەکات و خەولی ئەکەوێت و یان هەنێکیان ئەڵێن ئێمە ناوێرین بەکاری بێنین، ئەترسین ئالوودە بیت. ئایا ئەم دوولایە نەمان چۆن بۆ ڕوون ئەەکەیتەوە؟ ئایا ئەم گێژبوونەی کە باسی ئەکەن چۆنێن تەسیراتێکی جانبیە ئەنی کاریگەری لاوەکی دەرمانەکەی و کاتیە یان هەرو قسەی کە خۆیان ئەڵێن بەس گێژەکە ئاگاو لە دنیا نەمێنێت؟ بەڵێ، زۆر ڕاستەکەی چەندین دەرمانی دەرونیمان هەیە، چەند زیانێکی لاوەکی هەیە وەکەوەی کە بەڕێز باست کرد تووشی گێژبوونی ئەکا و خەواڵووی ئەکا. و بەڵام پێویستەش بزانین کە ئەم نیشانان یاخود ئەم زیانە لاوەکانە لە زۆربەی کاتە دەرەکەوێت لەو کەسانی کە کەمجارە دەرمانی دەرونی بەکارهێنن، بەڵام ئەوش بزانی کە ئەمانە عادەتەن کاتیە لەگەر کاتە نامێنە. هەرو دوو هەفتەیە کە باز ئەکرێ، هەرو دوو هەفتەیە ئەبێ کە ئەوترێ دەرمانی دەرونی کاریگەری دائانێ لەسەر جەستار، و دوو هەفتەیە کاریگەریە لاوەکیەکانی ئەبێت یان بە درێژایی کۆرسی عیلاجەکە هەر ئەیبێت بە پێی زیان لاوەکی ئەمێنێ. بەڵام بە گشتیوانی کە خەواڵووی ئەکات و بێهێزێک ئەمانە تەنها لە سەرەتای هەفتەی یەکەم و دووەم ڕوئەدا، بەڵام لەگەر کاتە نامێنە تاکو لەشی ڕادێت لەسەر ئەو دەرمانە. بۆیە زۆربەیان زوو وازی لێهێنن لە ڕۆژی یەکەم و دووەم و سێما بەتەواوەتی وازی لێهێنن، کاتەمە هەڵەیە بێ بەردەوام بێت. بەڵێ، ئەوش ڕاستە، ئەوش هۆکارێکە. بەڵام ئەوشمان لەبیر نەچێت زۆرێک لەو کەسانی کە نەخۆشی دەرونیان هەیە
ناراحتی کنیان خوزرانه نمانشتهای خواردنه لوازبون و کشی کم بیتو و تتوانیم بلین بعضی کلزیانی لواکیم درمانانه و کاتا و کاریگری و کاریگری کسرکی بکاره هنریت و یمش لکاتا که چهار سرخواست سردان پزشک بسپوری درونی اکل سرطا و بوی بس اکین که ام زیانه لواکیانه لگر کاتا نامینن بالا مش من لبیر نشد که ام زیان لواکانی که بس من کل زور بی که تل تنها لگروپی که درمان بکاره هنر که پیوتری درمانی دیجا سایکوسیس یا خود دیجا زوهان موانی شیزوفرینی یعنی وهم و هلوسه یعنی بله بله بونه خوشی شیزوفرینی با کسانی که وهم یعنی هلوسه که وازان که خلقان یعنی خرابره برانبره بکار هنیا خود هلوسیان شتانگ ابینن شتانگ ابیستن که لواقعانی بله بله بلام امن خوشش تنها بلام لیک تروید چندین درمانی ترش من هی دیجا سایکوسز که امنی شانانی نیا زور باشا دکتور بشکل خلقی که سردانی پزیشکی درونی اکن الان اما درمان درونی اکن بس گیجمان اکد و دم من وشق اکا کمال کاریگری ده اند که اما نامانه و ایتر بکاری بینین طبعا اما اکریت کاریگری لاوکی بید و بشی کشی کاتیه و حالا تیگیشتنی خلقیه بلا زنستیانه با مامون که تو او گیجبونه که خلق باسی اکد چیه؟ با چی او بار دروزه؟ با باری که همیشهیه یان کاتیو ته آپارت. راستا زورک لدرمان درونی کن به تابتی و درمانانی که پیوتر دیجا ذهانی خود دیجا سایکوسز او کاریگر لاوکیان هی به تابتی کاتک لسرطا دست ببکین به چهره سر کردن و کوی که برزت باست کرد گیجبون و خوالوی اکات بلان پیوستش چهره سر خواست بزانه که امنی شانانه تنها لسرطای دروست تبه لگر کاتا نامینه للاه کیتروش او من لبیر نه چه که زور یک لوانی که دنالن د نشانکان نخوشی درونی خوزران یان هيا نمانی ارزی خواردن یان هيا و تا کاته توانین ام نشانانه او یاخد ام زیان لاو کنه درمان به کر به هندرت وک چاره سر بو او کسانه وای کاته لو رو یارمتی ات بله لو رو یارمتی دیم چندین درمانی درونیش من هي استا چندین درمانی تازه درست کرا و چکه روزانه یا خود سالانه زانست پیش که وی درمانی درون تازه درست اکری که اتوانم بلیم ام نیشانه لاوک یعنی که هی کمتره براورد بکره به درمانه کانه کن کواته او زانیاری پیدانی که پزیشک درونیه که بیا با چار خوازه که پی بله ام ساید افکتی ابیت و اون اخاینت و او نیشانانی ابیت زور گرنگه لو روی که کسا که بیوید بردوامی یعنی هبه استا اچین الان راپورت ایک درباری او پشیوی درونیانی که پیویست اکا چار سر کردنی به درمان هیل یکمی چار سری بید او پشیوی درونیانی که درمانی پزیشکی سرکیه لچار سری دا جوری نخوشیکو تندی استکی او دزنیشانده کد. به هوی او گورانکاریا کمیایانی کلمشکی کسک دارو دادت بکرهنانی درمانی پزیشکی سرکیه لچار سری دا به طیبتی با شیزوفینیا و پشیوی مزاجی و واروها دو جمسری و پشیوی کانی دیکی وک خموکی تند وسواس گروپی پشیوی کانی دلراوکیو دلراوکی گشتیو دلراوکی کوملایتی، هروها فوبیا، تنگشی پاش، زبری درونی. همو ام پشویانه به پی توندی نیشانکن پزیشکی درونی درمانی پزیشکی بودز نیشانده کد. اگر مولای برز دکتر ماکوان پزیشکی پسپاری نخوش درونی کن با پی کل راپورت که بینی من به شکل پشوی درونی کن پیویست هلیه کمی چهار سری درمانی درونی بید. بلام دیسانه و او خلطه گیشنه لی خلق هی اله درمانه درونیه کن اترسین آلوده بون دروس بگه ام آلوده بونه لکم یک لپشیویه کن اگری هی که دروس بگه راسته که او حالا بوچونه که لخلقه هی لهمو خلقانی همو جیهانه راسته که هی که و ازانن درمانی درونی آلوده بونه خود ادمان دروس داره اگر بلان یکی زانستی والا میدینو او بیروکه حالا بوچی با براورد دکین به نخوشی که جستی درش خاین وک نخوشی برزبونی فشاری خاین نخوشی زغط کاتیک او کسا علاج بکر بهندریت زغطکی یا فشاری خاینی کنترول اکریم
که علاجکی بوستن رد دوباره فشار خونی برزه بد نخوشی درونیش به همان شوه که که درمان بکار این رد نشانکانی کنترل آبه بلام که درمانکان اوستن رد همان نشانکانی نخوش درونی که دوباره درست بیده و اما اتوانین بلین پیوندی با او هیا کسی که کورسی که به طوالتی به انجام نگیند و بمینه کورسی که ششمانگی بوده نو پزیشکه که یعن هر کورسی که تی پارینه ششمانگ درمانه که بکر هینا به دوی اوازی لبینه دیسان نشانکانی هر با گره تا راسته که ما گره تو با هوکاری نخوش درونه که خوی راسته که کورسی درمان لنخوشی که با نخوشی که تر اگرد رد بلان بگشتی به تابتی لنخوشی دو جمسری نخوشی خموکی شلجانی دلراوکی واسواسی بگشتی ام کسانه پیوستیان به چهرسته دورینی به درمان هی با ماوی بلای کمو شش مانگ پیوست بردوان به لسر درمان که تک اگر ام چهرسته خوازه آرام بو سر ام درمانانه ابید بردوان به با ماوی بلای کمو شش مانگ دوای شش مانگه که اگر نشانی نبو اتوانه لجر چاودری پزشکی پسپوری نخوش درونه کن ورده ورده درمانه کن کم بکریته و اتوانه بیوستانی لماوی چوار با شش هفته یعنی خوی نتوانه لخوی و بیوستانه؟ نخیر نتوانه چون که پزشک پیوست رینمایی و زنیایی بدات سبارت باو نخوشیانیت چون که اگر بیوستانیت به تایبتی اگر ل لنا کاو بی وستن بی اوی کمی کاتوا اگر زور هه که دوباره نخوشکانی نشانکانی نخوشکی دوباره سر حل داتوا ای اتوانین بلین اگر بیتو لپال چار سر کردنی به درمانا اما چار سری درونی من هبه سایکو تراپی اتوانه توزگ لو گرکوتنوی نشانانا کم ترب کاتوا یعنی پیوندی با اونی راسته که چهرسری درونی به بی درمان لگر چهرسری درونی به درمان دو چهرسری ایجاواز یعنی نتوانین براورد بکره سکه چهرسری درونی به بی درمان کاری گریه کنی دوای چند هفته که خود چند مانگ یک درکه بیه بلام خوشبختانه دریج خیانید بلام چهرسری درونی به درمان کاری گریه کنی لماوی چند روز با چند هفته که درکه بیه و بلام کرد خیانم لبر اول نتوانین بلین اما چهرسری دنیا به درمان وک بدیلی که با چهرسر به درمان بلا هم لهر لسرتا و لسر نخوشی درونه که خوی امینیتا و زور باشا اصلا بینین لکردستان چهرسر کرنی درونی للاین درون زنانی کلینیکی یا خودو کسانی که بسپوری چهرسر کرنی درونی انه با انجام اگین رید و بشکل خلکیش دی سانو ازانن اما بدیلی که با چهرسر کردنی به درمان اچین لیم راپورتا بوی بزنین چهرسر کرنی درونی لرگی دانشتنی درونی و با کم لپشیوی درونی کن به تنها اتوانت کاری گرمت. چارەسەر کردنی درونی لرگی دانشتنی درونی امجورا لشیوازی چارەسەری تنها لرگی گفتوگو دبیت لرگی کومالک تکنیکی تایبتوا یارمتی چارەخواز ددرید لو گۆڕانکاریانەی کلبیر کرنو هستو سوزو رفتاری کسگدا دروز دبیت ام جوره لچارسر للاین چارسر کارانی درونی که درون ناسی کلینک انجام دادید لسر بنمای نهینی پارزیه. لم جوره لچارسری رولی چارسر کار تنها رولی پیشهی دبیتو. ریکارو تکنیکی تایبتی هیا که ارمتی در دبیت بو کسکا. کواتا آموشگاری کردن نیا. کمالک پشهوی درونی هن که چارسر کردنی درونی به تنها دتوانن یارمتی در بنو. زورینه کاتکانیش هاوکاد لگل درمانی پزیشکی ام چارەسەریا پێشکەش دەکرێت بە پێی ئەو دەستنیشانکردنانەی کە بۆ پەشێوی کەسەکە کراوە. بەڵێ دکتۆر، ئەوەی کە لە راپۆرتەکەیە بینیمان دەربارەی ئەو شێوازی چارەسەریە کە لە ڕێگەی دانیشتنی دەرونی بە ئەنجام ئەگەنرێت بۆ بەشێک لە پەشێویە دەرونیەکان. بەڵام زۆر جاریش خەڵکیت سەردان ئەکە ئەڵێ دکتۆری تر نامەوێت دەرمان بەکاربهێنم یان ئەڵێ نامەوێت چارەسەری دەرونی لە ڕێگەی دانیشتنی دەرونیەوە بێت. ئایا کەسەکە خۆی ئەتوانێت بڕیار بە لەسەر ئەوەی کە چ جۆرە چارەسەریەک وەربگرێت یان پزیشکەکە بە پێی چی بڕیار ئەیات؟ کاتێک کە چارەسەرخواز سەردانی پزیشکی پسپۆری نەخۆشیە دەرونیەکانەکە و پزیشک نەخۆشیەکەی بۆ دیاری ئەکا
پێویستە بۆی ڕوون بکاتەوە کە ئەم نەخۆشیە نیشانەکانی چی و چەنێک ئەخایانی و چارەسەری ئایا بە دەرمان یان خود بەبێ دەرمان یان خود بە هەردووکێتی و پێویستە زۆر بە وردی بۆی ڕوون بکاتەوە. بەڵام لە کۆتایی یا چارەسەرخواز خۆی ئازاد ئایا کامیان بەکاربێنێت، چونکە ئێمە ناتوانین نەخۆش ناچار بکەین لەسەر دەرمان یاخود چارەسەر دەرونی بەبێ دەرمان، بەڵام ئەوە ئەرکی ئێمە کە بۆی ڕوون بکەینەوە. بەڵام زۆر جار بەڕاستی پێویستی بە دەرمانە. بۆ نمونە ئەبینی کەیسێک کە وەسواسێکی زۆر توندی هەیە، لەوانەیە نیشانەی سایکۆسیشی هەبێ، ئەبینی ساڵانێکی زۆرە مەسەلەن دەرمانی بەکارهێناوە لە دەرمانەکە قەتەعاکە ئەڵێ من نامەوێت بەکاری بهێنم، یعنی لەو حاڵەتەشا کەسەکە ینی زیاتر بۆی ڕوون ناکەنەوانێ کە ئیلەن تۆ ئەبێت دەرمان بەکاربێنی چارەسەری دەرونی ئەکرێ هیچ سوودێکی نەبێ بۆ تۆ. بەڵێ ئەمە زیاتر بە وردی بۆی ڕوونەکەینەوە، بەڵام هەموو کاتێک چارەسەرخواز قەناعەتمان پێناکە. لەو کاتەوە زۆر پێویستی ئەزانی کە ئەندامەکانی تری خێزانش بێن پاڵپشتی بن و بۆی دووبارە کەنەوە کەم دەرمانانە پێویستە بۆ تاک و ئارام بیت و تاک و هێور بێتەوە. بەڵام وەکەوەی کەوتم لە کۆتایە هەر چارەسەرخواز خۆی ئازادە کامیان بەکار هەنرێت. بەڵام ئەتوانم بڵێم لە دوو حاڵەتە ئەتوانین ئیجباری کەی ناخود بە خێزانەکەی بڵین، بە ئەندامی خێزانەکەی بڵین کە پێویستە بەکار بهێنرێت ئەم دەرمانانە. ئەو دوو حاڵەتەش ئەگەر چارەسەرخواز بیرۆکی یاخود هەوڵی خۆکوشتنی هەبێ یان بیەوێ ئازار بەرامبەر بگێنێت. لەو دوو حاڵەتەیە پێویستە چارەسەری دەرونی بە دەرمان وەرگێت بە ناچاریش بێ. زۆر باشە دکتۆر. کۆتا پرسیارم ئەوەیە کە بەشێک لە خێزانی ئەو کەیسانەی کە شیزۆفرینیانێ بایپۆلەریان هەیەیان ئەو نەخۆشیانەی کە نەخۆشی عقلیەکان و کەسەکە لە واقع دابڕاوە گرفتی سەرەکیان لە بەکارهێنانی دەرمانە، ئەڵێ مەسەلەن نایەوە بەکاری بێنێ، یانی خاتە ژێر زمانی قوتی نایەت، ئایا ڕێگەی تر هەیە بۆ پێدانی ئەم دەرمانە؟ چکە ئەو فکرەیە لە لای خەڵک هەیە، ئەڵێ ئەیخەمە ناو شەربەتەوە، ئەیخەمە ناو ماستاوە کەسەکە پێی نەزانێ. ئەمە لە ڕووی ئەخلاقیەوە تەوان کۆمەڵێک پرسیار لە خۆ ئەگرێت، بەڵام ئەمە کاریگەری دەرمانەکە کەمتر ناکاتەوە کە تۆ تێکەڵی خواردنی بکەیت. ڕاستە لە چەند حاڵەتە ئەو شتانە ڕوو ئەداوی کە بەڕێزت باس کرد، لەو کاتە ئەتوانین تایبەتی بۆ نەخۆشی شیزۆفرینیا ئەو کاتە دەرزی هەیە، دەرزیمان هەیە، دوو هەفتە بۆ چوار هەفتە جارێک بەکارهێنرێت بۆ ئەم حاڵەتانە. بەڵام ئەتوانم بڵێم سوودەکەی کەمترە ئەگەر بەراورد بکرێت بە دەرمانە حەبەکانی خۆمان سەرەکەکان. بەڵێم بەڵام لەو حاڵەتەیان ناچار ئەبین، چونکە ئەگەڵ ئەو شتەیان نەکرێ کاتە ئەو نەخۆشە زەرری زۆر ئەگەنێت بۆ کۆمەڵگا بە بەرامبەری خۆی. بۆ کامێک لە نەخۆشیەکان ئەتوانن ئەو دەرزیە بەکاربێنن؟ تەنها بۆ نەخۆشی شیزۆفرینیا. زۆر باشە. زۆر سوپاس دکتۆر بە زانیاریەکانت. ئەرکت کێشە. بوونی زانیاری دروست دەربارەی ئەو پەشێوە دەرونەی کە کەسەکە تووشی بووە یارمەتی ئێد لەوەی کە جۆری چارەسەری دروستیشی بۆ هەڵبژێرێت و دوورکەوینەوە لەو هەڵە تێگەیشتنەی کە بۆ دەرمانە دەرونیەکان هەمانە کە زیاتر لە کۆمەڵگە دواکەوتوەکانە بەربڵاوە. بۆ هیوایم دەروندروستی ئەمجارە زانیاری دروستی پێدابن دەربارەی کاریگەری دەرمانە دەرونیەکان. بە هیوای دەروندروستی بۆ هەموو لایەک.